مرنجی بوژی خەونارە لەسەر دەستی سەتەمکارە نەخاسم مەحبەت ئاوارە دشۆپینم divê rêda divê carek biçê torê wekî Musa bikê zorê biçirrînê devê behrê vekê rêkî di avê de bi qeydayan bi zincîre girê dê hirç û xenzîre hemî cokan li wan bigirê wa bin avkê dişapê de xebat û cenga dîldare diber xaka diber ware ڕاستە بەرهەم هی نەدایە لێ ئەو ناچێ بە ئاوێدا دە ئاواکن جوواران لە هەر شاری vەکن دیلان بژینێرە بکن پەیمان ببن سەروەر دە عەردێدا تو هەر شاد بی خودی ئەیوان و ئرشاد بی سولەیمان بێ بە ئاورکی ژین ببینێ دە قەسرێدا